لە قاعدەی فقهیا ئەڵێ چی؟ ئەڵێ الضرر یزال، ضرر لا ئەبرێ، ضرر لا ئەبرێ. یەعنی چی؟ یەعنی هەر کاتێ ئینسان تووشی نەخۆشیە بوو جائیزە تەداوی کا بەو شتانەی کە خوای گەورە بۆی داناوە حەڵاڵن. ئەی هەر کاتێ ئەندامێکی لەشی ئینسان ڕۆی لە حادیسەیەکا قاچی نەخۆشەکە بڕایەوە یان دەستێکی لە دەستدا یان لوتی یان ناشیرین بوو، زەرەرەکە ئەگەڕێتەوە جارێکی تر. واتە چی؟ واتە ئەو ئەندامەی بۆ دروست دەکرێتەوە یان ئەو ئەندامە ئەگەڕێتەوە. بۆ نمونە نەخۆشێک ئیستاکەنە دەستی کەوتووە، دەستی بڕاوەتەوە لە حادیسەیەکە، ئەتوانی نەخۆشەکە دەستێکی بخەیتە ناو normal saline ێک و بیپارێزیە تا دکتۆری جەراحی ئەتوانێ بۆی ڕەبت کاتەوە؟ بەڵێ، ئەگەر توانی بیکە، ئەگەر دەستەکەی خۆی پێوە بێ، ئیشیشی بۆ نەکا، بەس جوانییەکی پێ بەخشێ و پێوەی دیار نەبێ کە دەستی بڕاوەتەوە، پێ خۆشترەوە لەوەی کە بێ دەست بێ. لەبەرەوە بێت ئەم دەستە بگەڕێتەوە شوێنی خۆی. لەبەرەوە ئاگاتان لێ بێ لێرە من یەک جار قۆڵی خەڵکم بڕیوە لێرە، ئەویش سەرەتانی هەبوو. دوای ئەو قۆڵە بڕاوە ئەبێ چی بکەن؟ ئەبێ قۆڵەکەی بۆ دروست کرێتەوە، ئەبێ زەرەکە بێتەوە شوێنی خۆی. زۆر باشە. هەر کاتێ خۆشەویستەکانم ئەم زەرەرەی کە لە ئینسان کەوتووە، ئینسان ئا لێرە cartilage ێکی نەماوە، کڕکڕاگەیەکی نەماوە، ئەبێ لە کوێ بۆی وەرگریت؟ لە حەوزی بۆی وەرگریت، لێرەی بۆ وەرگری دی لێرە ئا لێرە سەڕەتانێکی پێستی هەیە، لایە بیت بۆشایی بەجێ مێنێ و ناشیر نەبێ، ئەلێرە پێستی بۆ وەرەگرێ و پینە ئەکرێ و ئەلێرە پێستەکە دروست دەکرێتەوە، یاخود لە شوێنی خۆیا تەجمیل ئەکرێت و پێستەکە ئەسوڕێتەوە و شوێنەکەی پێ دائەخرێ. جایزە؟ بەڵێ جایزە. ئەلێ ڕۆنی خۆمە یەم لە سمێڵی خۆم. ئینسانەکە پینەی خۆی ئەدەیتەوە لە لاشەی خۆی. ئینسانێک سەری مەسەلەن ڕووتاوەتەوە، پێی ناخۆشە و کوڕێکی گەنجە و دڵی بە خۆی خۆشە و قۆزە و بەیس ئاگانی لەسەرە ماڵێ هەچێ چ داوێ کەسێک ئاڕێکی هێنێ ئەڵێ وەڵا کاکە پیر بووە بەخوا سەری ئەمە ڕووتاوەتەوە کە شووی پێ ناکا. لەوە چێ لە کوردەواریە ناوی خراپیشی لێ بنێ. حەل ئەڵێ کاک تۆ جان جائیزە بێم ئا لێرانەیە مو هەڵکەنم ئەلێرە بیچێنمەوە؟ بەڵێ بە شەرتێ موەکان هی خۆ بن هی خەڵک نەبن، بەڵێ جائیزە. چونکە ئەمە تۆ زەرەرێکە لێ کەوتووە. کاک تۆ جان وەڵاهی من لوتم تێک چووە کاتی خۆی لە حادیسەیەکە یان لوتم خوار بووە یان تووشی مشکلەیە بووم ئینحرافێکم هەیە، جائیزە دکتۆر ئەڵێ عەمەلیاتەکەو بۆ بکەم؟ بەڵێ بە شەرتێک بەهۆی ڕووداوێکە وا لێهاتبێ یاخود ئەو خواربوون و ناشرینیەی لوتت کێشەیەکی طبی بۆ دروست کردبیت زەرەرەکە لا ئەبرێ. بەڵام تۆ لەسەر ساغی وەڵایی کاک تۆ جان لوتم ناشرینە و تەجمیلەکەم وەڵا برام جایز نییە، چونکە ئەمە زەرەر نییە، ئەمە تەنها جەمالیەتە. بۆیە بێ ئاگامان لەم قاعدە فقیانە بێت. باسی عملیاتی تەجمیل بەجیا ئەکەم بۆیە ناچمە سەر ئەو بابەتانە ان شاء اللە. ئەو کەسانەی کە نێرەموکن، کەسێ ئیستا کە نەهاتووە خوایە سەیریەکەیت، سکرتێرەکەم پێڵێ کاکە فەرموو وەرە ژوورەوە، یە بۆ لای من ئەڵێم دادە جان چیتە؟ ئەی خوایە جان ئەمە چۆن حەلکەین؟ ناوەکەشی لە بەینێکایە، لە بەینی نەورۆز و ئاشتی و ڕزگار و ئەوەیە کەسەی لێ دەناکا، پێشی عەیبە بڵێی کاکە تۆ کامیانیت؟ حەل سەیری شکلێکەیت، شکلی لە پیاوە چێ، سەیری مەمکێکەیت، خوایە مەمکی لە ژنە چێ. جائیزە ئەم کەسە جنسێک هەڵبژێرێ و خۆی کا بە یەکێک لە ڕەگەزەکان ڕەگەزەکەی تر لابا؟ بەڵێ. ئەڵێ کاک تۆ من پیاوم، بەڵام بەهۆی هۆرمۆناتەوە هۆرمۆنی ئەندرۆجینەکەم لاشە حەساسیەتی پێی نییە، وەری ناگرێ و قبوڵی ناکا، یاخود باتوەکانم پوکاونەتەوە بۆیە ئەبینیت ڕیشم بۆ دروست نەبووە، ئەم کێشانەم هەیە، مەمکم گەورەیە، کێشەی ترم هەیە، بەڵام خۆم XY م، فەحسی جینم کردووە. حەزەکەی بی بە پیاو؟ حەزەکەم، بەڵێ حەزەکەم بم بە پیاو، هەستیشم پیاوانەیە. بەڵێ بەسەر چاو، فەرموو. تۆ جایزە ئەتوانی بی بە پیاو، هۆرمۆنەی تێ و ئەو شوێنانەی کە کێشەی هەیە لە ئافرەتە چن ئەی بڕیتەوە و دوورێ خەیتەوە وەکو پیاو تەعامولەکە لەمە دووە. الضرر یزال. نابێ بڵێ وەڵا کاکە مەخوا ئەمی پیاویت. یهب لمن یشاء اناثا ویهب لمن یشاء الذکور ئەو ئەو یزوجهم ذکرانا واناثا یاخود هەندێکیان ذکران و ئیناس تێکەڵەکە ئەیکا بە نێرەموک ويجعل من يشاء عقيما بەڵێ کەواتە لەم کاتەیا تەسحیحی جنس ڕاستکردنەوەی جنسی ئەم کەسە جائیزە و کێشەشی نابێت.